خوەندنامەی کوردی بەشی بە بریانی کەباب برژاوەکان گۆشتی برژاو ئیبن سیرین دەڵێت بریانی و گۆشتی سوورەوەکراو یان کەباب لە خەودا نیشانەی کەسێکە کە خاوەنی قسەی خۆیەتی و خوازیاری بەدەستهێنانی ڕزق و ڕۆزی فراوانە و گۆشتی سوورەوەکراو یان کوڵاو لێکدانەوەکەی باشترە و وەک لە گۆشتی کاڵ یان خاو ئیبراهیمی کرمانی دەڵێت ئەگەر کەسێ بینی گۆشتی سوورەوەکراوی مەڕی دەخوارد واتە هێندەی ئەو گۆشتە ماڵ و سامانی بەزەحمەت دەستەکەوێت ئەگەر گۆشتی مانگا و چێلی بە بریانی کراوی دەخوارد واتە لە مەترسیەکان پارێزراو دەبێت ئەگەر گۆشتی بەرخی سوورەوەکراو یان چێکراوی دەخوارد واتە ماڵ و سامانێکی کەمی دەستەکەوێت و هەندێ لە لێکدەرەوانی خەو گوتوویانە خواردنی گۆشتی بەرخی لێنراو لە خەودا نیشانەی لە دایکبوونی کوڕێکە جابری مەغریبی دەڵێت ئەگەر بینی سەری برژاوی بەرخی دەخوارد ئەوا لەلایەن کەسێکی گەورەوە قازانجی پێدەگات ئەگەر مریشکی برژاوی دەخوارد ئەوا لەلایەن ژنێکەوە بە فێڵ و تەڵەکە سەروەت و سامانێکی دەستەکەوێت ئەگەر ماسی برژاوی دەخوارد ئەوا گەشت دەکات و ئەگەر بینەری خەوەکە کەسێکی خۆپارێز و لە خواترس بوو دەچێتە پاڵ ڕاوی گشتی یان قسەی پیاوێکی گەورەوە بەڵام ئەگەر کەسەکە خراپەکار بوو خەوەکەی نیشانەی ئازار و مەینەتی و دوژمەناویەتیە ئەگەر ماسیە برژاوەکە تازە بوو لێکدانەوەکەی باشترە لە ماسی کۆن و سوێر ماسی گەورە باشترە لە ماسی ورد و بچووک و بینینی فرۆشیاری گۆشتی برژاو لە خەودا نیشانەی پیاوێکە کە بەهۆیەوە خەڵکی ڕزق و ڕۆزی فراوانیان لێ دەستەکەوێت.